چینە جیاجیاکانی دەڤەری گەرمیان داواکارن هەر یەک لە حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی ناون لە گفتوگۆکانیان لەسەر پرسی نەوت و فرۆشتنی نەوت شەفافن ئەو داوایە لە کاتێکدایە کە بە هۆکاری گرفتی ڕێکنەکەوتنی نێوان هەرێمی کوردستان و بەغدا هاوڵاتیانی هەرێمی کوردستان موچەکانیان بڕاوە حکوومەتی عێراقی چەنەها جار ڕێکەوتنی لەگەڵ هەرێما کردووە بەڵام تاکو ئێستا بۆ نەگەیشتنە ڕێکەوتنی کەوا هەم ئێمە دڵخۆش بین و هەم خەڵکی کوردستانیش بە عام موچەخۆران و مامەستایان دڵخۆش بێ گرفتەکە ئەوەیە هەرتوو لا متمانیان بە یەکتر نییە ئایا چۆن ئەم متمانەیە بۆ هەرتوو لا ئەگەڕێتەوە ئەوە خۆیان مەسوولان و لێپرساوانی هەرتوو لا هەم هەرێم و هەم بەغدا ئەبێ پێشتر خۆیان ڕازگۆیانە هەڵسو کەوت بکەن شەفافانەتر هەڵسو کەوت بکەن لەگەڵ خەلکانە ئەگەر بگەڕێنەوە بۆ سەرەتاکانی ئەم کێشەی کە دروست بوو لە نێوان حکومەتی هەرێم و حکومەتی ناوەندا کە لە سەردەمی نووری مالیکی شاکە ئاماژە بەوە کرا کە حکومەتی هەرێم هیچ بیرەنەوتی هەڵ نەکەنەوە نەوتی هەرێمی کورسان نەهێنێتە دەرەوە ئەو ئامادەیە لە سەتا حەفتەی بودجێ هەرێمی کورسان بنێرێ و ئەو پارەی کە بەشی هەرێمی کورسانە بینێرێ بەڵام حکومەتی هەرێمی کورسان گوێی بەو پەیامەی مالیکی نەدا دوای ئەوە ئەمە درێژەی خایان کە ئەو بیرەنەوتانە هەڵکێنرا لە هەرێمی کوردستان و حکومەتی هەرێم پشتی بەس بەوەی کە پشکی خۆی لە نەوتەکان بفرۆشێ بۆ دابینکردنی موچە هەرێمی کوردستان و نەیتوانی ئەو بەڵێنە نەبووە سەر هۆکاری ئەم خێرانەش کە دروست بوو بە تایبەتی ئەگەڕێتەوە بۆ بێمتمانەی نێوان حکوومەتی هەرێم و حکوومەتی بەغا سەرچاوی دروستبوونی ئەم بێمتمانەیەش بەهۆی شاردنەوەی زانیاریەکان بۆ لە یەکترینە شەفافی لە گواستنەوەی زانیاری بۆ یەکتریوە بۆ هاوڵاتیانیش حزبی شیوەیی کوردستان هەمیشە ڕای لەگەڵ ڕای شەقامدایە بەرپرسێکی و حزبە لە دەڤەری گەرمیان داواکارە کە هەم هەرێم و هەم حکوومەتی ناوەندیش لەسەر پرسی نەوت شەفافن ئەوەیە کە حکوومەتی عێراقی ئێستا کاڵێ هەرێمی کوردستان ناتوانێت موچەکانی بدات لە بەرەوەی شەفاف نییە هۆی ئەکرا لە هەرێمی کوردستانە بە شێوەیەکی شەفاف ئەو نەوتانە بفرۆشرایە ئەو نەوتانە بە بەرچاوی خەڵکەوە بە تەنکەر ئاودیوی ئێران ئەکرێت ئاودیوی تورکیا ئەکرێت تا ئێستاکە ئەو پارەی نایەتەوە ناو بجێ هەرمی کوردستان و کەس نازانێکی لێتی و ڕەدیشیانی و جوابیش نادەنەوە تەوزع لە بوارەوە نادا ئەگەرچی هەرێمی کوردستان هاوکات عێراقیش بە دوو جێگەی دەوڵەمەند بە نەوت ناسراون بەڵام هاوڵاتیەکانی برسیانە هۆکاریش تەنها ناشەفابوونی پرسی فرۆشتنی نەوتە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان